بیانی ئێوەش باشێرا کەشوه هەوایە کە ساردا من ئێستا لەسەر ڕووباری زەی گەورم دیارە ساڵانە لێرە حاڵەتەکانی خنکان دووبارە دەبێتەوە لەگەڵ ئەوەی کە ڕێنمایەکانی بەرگی شارستانی ژەیە بەڵام حاڵەتەکە هەر بەردەوامیە من بۆ قسەکن لەسەر ئەم باسە ڕائید ئاماز محەممەد لەگەڵ ئەفسەر لە بنکەی بەرگی شارستانی خەبات من ئێستا لەگەڵ ئەو قسەکەم گفتوگۆەکەم بۆ زانیارەکان و ئامەرەکانی ئەم ساڵ ڕائید ئامان سوپاس بۆم دەرفەتە ساڵی نوێتان پیرۆز بێت پێم بڵێ لە ئەم ساڵ 2023 ئامارەکانی خنکان یاخود ڕێنماییەکانی ئێوە چۆن بوو هاوڵاتیان بڵێ سەرەتا بەخێر بێن سڵاو لە ئێوە و لە بینەرانی کورسات نیوس و ئێرەوە سڵاو لە هەموو خەڵکی کوردستانیش بەنسبەت ئەوەی کە پارساڵ بەداخەوە ئێمە 17 ڕووداوی خنکان مەهابوو لە سنووری قەزای خەبات لە سنووری خۆماندا ئیشمان تێدا کردو بەداخەوە 17 ڕووداوی گیان لەدەستدان و خنکان سیاری ئەو بکەم ساڵانە ئەم حاڵەتانە دووبارە دەبێتەوە ئەخۆ ڕێنمایەکانی ئێوەکو پێویست نیە هاوڵاتیان پامەدی ڕێنمایەکان نابن لەسەر ڕووباری زەی گەورە بەڵێ هەروەکو خۆتان و لە هەموو شوێنە و کەناڵەکانی ترش من باسم کردووە تێدا ئێمە چەندین لۆگۆی مەلاوانی ئەو کاتانی کە مەلاوانی تێدا دەکرێت لۆگۆ هەڵدەواسین کە چەندین ڕێنماییش بڵاو دەکەینەوە ئەو لۆگۆیان نشکەلێت دەین لەو شوێنانی کە مەلاوانی تێدا قەدەغێ بەڵام بەداخەوە خەڵکی ئێمە پێگیری ئەو ڕێنمایانی ئێمە نابێ بۆیە دێن بۆ شوێنی بۆ مەبەستی گەشتیاری و بۆ مەبەستی مەلاوانی کردن زیاتر ئەوە لە وەرزی هاویندا ڕوودەدا لە وەرزی گەرما چونکە خەڵکەکە زیاتر دێ بە مەبەستی خۆفێنەکردنەوە بۆ مەبەستی مەلاوانی کردن بەڵام بەداخەوە یعنی پێگیری ڕێنمایەکان ئێمە نابێ بۆیە لێرە گیان لەدەستدەن و دەخنچێن بۆیە ئەمە دەمەوێت بە دەرفەتی دەزانم کە لە کەناڵی بەڕێزی ئێوەش داوا لە خەڵکی هەرێمی کوردستان بکەم داوا لە خەڵکی خۆمان بکەم داوا لە خەڵکی قەزای خەبات و دەوروبەری ئەو شوێنانی کەوا نزیکن و ئەو خەڵکەی کەوا دێ بە مەبەستی گەشتکردن و مەلاوانکردن تکایە بە هیچ شێوەیەک نزیکی ئاوی زی خەبات مەکەون چونکە ئەمە شارەزاینە هیچ شوێنێکی نییە بۆ شیاوی بۆ مەلاوانی کردن ئەو حاڵەتانەیە کەوا لێرە ڕوودەدەن مەترسی هەیە بۆ مەترسی خنکان هەیە گونجاونی بۆ مەلەکردن بەڵێ خۆت ئەگەر ئێمە شارەزای شوێنەکەین ئێرە چەندین بۆ نمونە شوێنی چەولمی ئەو حەفارە و شت تێدا ئیشی کردیە ئەو کارگانێکە چەولمی تێداوەگرتیە چەندین مەتر قوڵیان کردیە شوێنەکان هەموو قوڵ کراوە بەجی هێڵراوە ئەو شوێنانەکەوە بەجی هێڵراوە بووتە گۆمێکی قوڵی 5 مەتر 6 مەتر زیاتریش ئۆندا قوڵ کراوە بۆیە خەڵکەکە نازانی وەکو ئێمە شارەزانیە دێ مەلاوانی تێدا بکە بەڵام چونکە قوڵایەکەی زۆر زۆرە ئاوەکە ڕاوەستاوە بۆیە تووشی تەشەنوجات دەبی زۆرجار تووشی باورێن ڕاوەستانی مەسولکان دەبی بۆیە ناتوانین بەلێ تێدا بکە و بەداخوا دەخنچێ لێرە باسی ئامارەکان فێرکەوە 17 کەس لە ساڵی 2023 دەخنکان ئەی هەوڵەکانتە چەند کەس لە خنکان ڕزگار کراون لە ساڵی 2023 بەڵێ ئێمە هەوڵی بەردەوامان هەیە لە هاویناندا تیمی گەڕۆکمان هەیە لەنا ئاواکە دەگەڕێن بە درێژایی ئاواکە تێدا دەگەڕین لە ئەو ساڵی کە تێدا ڕۆی ئێمە 15 بۆ 20 کەس توانیمان ئەلحەمدوللا ڕزگاریان بکەین لە خنکان نەمانێژ بە خنچێن چەندین کەسی دیش کە تووشی هەناسە بەرشێ دەبن یا تووشی تەشەنوجات دەبن ئێمە بە زووترین کات دەگەینە سەریان و توانیمان ڕزگاریان بکەینەوە لە کاتی دەمەوێت ئاماژە بۆش بکەم ئێمە لە کاتی هاوینان چەندین تیمی خۆمان دەنێرین بۆ ئەو شوێنانەوەکە لە ناو ڕووبارەکە دەسوڕێن بەڵام لە وەرزی زستانەها کە دەبینی ئێستاکە ساردێکی زۆر زۆرە خەڵک نایە بۆ مەلاکردن بەڵام خەڵک دێ بۆ مەبەستی گەشت و بۆ مەبەستی وێنەگرتن دێ بۆیە زۆر جار یعنی ڕێنمایی ئەوە شیان دەکەین کە تکایە ئاگادار بن چونکە ئەگەر پێتان خلیسک ببەیان بە خلیسکی لە دەو ئاوەکە بکەوننە ئاو چونکە زۆر ساردە یەکسەر تووشی ماسولکە کەژی دەبن و یعنی تووشی ئیشاڵە تووشی هیچ نابن بەڵام زۆر خراپیشە و هەوڵەکانیشمان ئێمە لە هاوینان کە ڕاستە خۆ بە خەڵکەکە دەرێن و زستانانیش کە ئەو کاتانی خەڵک مەلاوانی تێداناکە بەڵام ئێمە لە قوتابخانەکان بەڕاستی زۆربەی جار لە قوتابخانەکان ئێمە وانە دەڵێینەوە ئێمە سیمینار و کۆڕ دەکەین بۆ ئەو قوتابی خۆشویستانی کەوا لە کاتی خوێندندان دەرفەتە بۆ هیوایان کاوڵاتە لە ساڵی 2023 پامیر ڕێنماییەکان زۆر زۆر سوپاس ڕای دامەز کە لەگەڵ بی زۆر زۆر سوپاس بەڵێ سۆم ئاکەم ئەوەی کە بیستی بین وتەی ڕایت ئاماز محەممەدە ئەفسەر لە بنکەی بەرگی شارستانی خەبات ئەو باسی لەوە کرد کەوا لە ساڵی 2023 لە
سنوری قزای خواد یاخد بده کل سر روباری زی گورم 17 کس خنکاون وروا زیاد لا 15 کس رزگار بنا او اماجه به وشکر کوا حولاتیان پابند رن ما کان بگریش شهرستانی نه بنو همیشه او روداوانه روداوکان خلکلم روباره دوباره دبیتو.